قولبونەوەی زیاتری قەیرانەکان لە هەرێمی کوردستان وای لە هاوڵاتیانی ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان کردووە کە چیتر لە حکومەتی هەرێم قبول نەکەن داهاتی ناوچەکانیان ببا و داواکارن خۆیان سوود لە داهاتی ناوچەکانی خۆیان وەربگرن ئەگەر حکومەت بتوانێت داهاتی ئەم وڵاتە بۆ خزمەتی ملەت بەکاربێنێ ئەمە ناکرێ بەڵام لەو کاتەی کە نەتوانێ ئەم داهاتە بۆ خزمەتی وڵاتەکە بەکاربێنێ و بۆ گیرفانی هەندێک خەڵکی تایبەت بڕوا باشترین ڕێگا ئەوەیە داهاتی ناوچەی وڵاتەکان بۆ خزمەتی خەڵکەکە خۆی بەکاربێت گرنگە حکومەت ڕازی بێ بۆی هەر ناوچەیەک سوود لە داهاتی ناوچەکەی خۆی وەرگرێ تەعیسە بۆ نمونەیەکی لەوانە ئەم نەوتەی حەسیرە ئەوەی کە باسەکرێت ڕۆژی چەند تەنکەرێک نەوە دۆر پەنجا تەنکەرێک وا ئەزانم لێیراوە ئەڕوات ئەو مەرزەکە نازانم داهاتی چەندێکە هەر شارێ لە وا ئەزانم بتوانێت کە ئیداری خۆی بباتە ڕێوە تا ئێستا بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان بە فەرمی بڕیارێکیان نەداوە کە ناوچەکانی هەرێمی کوردستان بتوانن سوود لە داهاتی خۆیان وەربگرن هەر بۆ هۆیەوە بەرپرسانی دەڤەری گەرمیان دەست لەکار دەکێشنەوە سەبارەت بەدەست دەکات کێشانەکەم دیارە ئەوەی هەیە ئەگەر بیرتان مابێ هەر لەم کەناڵانەوە بە ئێوەم ڕاگەیان لە سێ ساڵ زیاتر لە پۆستی سەرۆکی شارەوانی کە لانامێنمەوە لەلایەک ویلایەتەکەم کۆتایی پیاتۆ چکە سێ ساڵەکەم تەواو کرد لەلایەکی تر کۆمەڵێک هۆکار هەن یەک لەو هۆکارانە ئەوەیە کە لە چوارچێوەی یاسای بەڕێوەبردنی شارەوانی هەنکان هەرێمی کوردستان داهاتی شارەوانی بۆ شارەوانی خەرج دەکرێ و لە چوارچێوەی یاسای داهاتە ناوخۆییەکان بۆ دەستگاکە خۆی هەردوو یاساکە ڕێگەیان داوە بەڵام بە پێچەوانەوە یاسای وەزارەت هەردوو یاساکەوە ڕێنمایی دارایی ڕێگری دەکات لە خەرجکردنی داهات ناکرێ من سەرۆکی شارەوانی شاری کەلار بم داهاتی شاری کەلار بۆ خەڵکی کەلار نەبێ بۆیە بەپێی بەرپرسیارەتی خۆم ئامادە نیم پۆستێک بەڕێوە بم کە نەتوانم تیا خەرج بکەم هەر ناوچەیەکی هەرێمی کوردستان لە ڕووی جوگرافیەوە پێگەیەکی بەهێزی هەیە هاوڵاتیان داواکارن ئەو پێگە گرنگە جوگرافیایی کە ناوچەکانیان لەسەر نەخشەی هەرێمی کوردستان هەیەتی لە ڕووی ئابوریەوە لە ئێستادا سوودی لێ وەربگرن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان